دارەکانی مامەوەندام لە هەر جێگاکەن ڕێز و خۆشەویستی مامەوەندام بۆ تەواوی گەلی کرد بۆ تەواوی بکەم ڤیدیۆی مامەوەندام ببینێ دیارێکی زۆر بڵاو بەتەوە لە سۆشال میدیا کە گوایە مامەوەندام لێی درا و ئازیەت درا و خۆشەویستانم ئەمەی هەموو پەیجانە بە درۆ بخەمەوە ئەمەی ڕوونکردنەوەی تەواو بم لەسەر ئەو دڕۆشە ئاسوودانی کە بەدوای مامەوەندامەون ئاێنەوەی کەسایەتی مامەوەندام ناشرین کەن من لێرە پێتان ڵێم ساک و سەلامەتم هیچ عەیبم نییە من ئەسڵەن ئەمڕۆ هەردەوام نەبووە خۆشەویستان ئەمڕۆ من لە ماڵەوە بوومە بەس پەیجەکان بۆ لای حکومەتی خۆیان وتیان لە مامەوەندام یان یاو لە پیاوەتیان کوچ و خۆشەویستیان هیچ شتێکی لەو شێوەیە نیە حەزەکەی ساشتێکی ترم بۆ بێنن مامە مامەوەندامە و من لە ماڵەوە بوومە بەس ڕۆشتی بۆ پەیجانەی کە کەسیات دەتوانەکان ناشرین نەکەن ئێوە خۆشەویستی من چاوی یەکە بێکەتان ماچ دەکەم خۆشەویستانم هیوادارم دەمێک ئەو پەیجانە بەدوای مامەوەندامان بۆ لای کۆمیدیانەی من ناشرین کەن هیوادارم ئێوە کەسیاتی مامەوەندام بەقسەی ئەو پەیجانە بەقسەی ئەو ناڵ و پاڵە و خێر و مێرانە باوەڕ نەکەن من عەیبم نییە و بۆ معلوماتان داوامیشم هەر نەبوو ئەو دیعانەی کاکەن هەمووی پروپاگەندەی و هیچی تر نیە بەس بەلای کۆمێتە ئەزەکەی بۆ مناسبی ئێستا گۆرانەکتان بۆڵێم بۆچی داگری گیریاوی بیستون دایکی داوی پەرێشانم دەناڵێنم فرمێسکی چاو دەبارێنم خۆشەویستیم بۆ هەوادارانە هەیە کە لە بانیەوە بە تەلەفۆن و بە نامە و بە مەسنجەر و بە فایبەر هەواڵیم نەپرسن بە نامە سەودەکانتان بە سناپ هەمتان خۆشەویستی مامەوەندامن چاوتان ماچەکەم ئەمەی ڕوونکردنەوەی بە مامەم بۆ تاکەن بۆم شێرکەن ئەو پەیجانەم بۆ بدرۆخەنەوە مامەوەندام خۆشەویستی هەمووانە و خۆشەویستیم هەیە بۆ مودان تاوی یەکە بێکەتان ماچەکەم سپاس بۆ هەڵپرسیتان ئەوە تام ساخ و سەلامەتم لێرەوە خۆشەویستیە بەخشمەوە ئێمە مامەوەندامەکەی کوردی نابێ لێ مامدرێ چونکە کاری ئێمە کاری چاکە و پیاوەتی و خۆشەویستیە خۆشەویستیە بین بڵی خەڵک خۆشەکەین ئێوە خۆشەویستی مامەوەندامن چاوتان ماچەکەین ئەو دڕەش و ئاسوودانە بۆ زمودانی مێژوو بۆ گیالەکەی مامەوەندام ئەو پەیجانە هەر بەدوای یەکتچکاندنەوەن مامەوەندام بە ئێوە ناشکێ ئەوە تا ئەو مامەوەندامە خۆشەویستانە هیوادارم باوەڕ بۆ دڕۆش ئاسوودان نەکەن کەڵەن لە مامەوەندامان یاوە گونیان خۆر کردو ئەوە تا ئەو کوی بێنن هیچ عەیبێک لە مامەوەندامان نییە و ئێوە ما بێ مساق و سەلامەت بدەم ئێوە خۆشەویستی من چاوتان ماچەکەم هیوادارم یەکی دوو تبکەن ناو پەیجانەی کە مامەوەندامانی ناشرین نیکەن و دعای بۆکەن خۆشەویستی مامەوەندام چاوتان ماچەکەم لایک مامەوەندام